دەرێن هەڵۆ پرچ زۆر بووە. وەعدەکەم بە خۆم دایە هەتا خۆم زەعیف نەکەمەوە دەست لە پرچم نادەم، هەتا تەواو خۆم زەعیف نەکەمەوە. ئەو وەعدەکە بە خۆم دایە لە بینی خۆم و خۆمە، ئەجا هەتا خۆم زەعیف نەکەمەوە پرچم ناتراشم. ئەوەی ڕوودێنم دەتراشم، مەسان پشتم نوانم چا دەکەم، بەڵام سەرم دەست لێ نادەم. مامەیادی زێڕ چاوەکەمی مامەیاد گیان، ئەتو باشە بە خۆت گەنجی لۆ ڕدێن ڕەش کردەوە؟ نا، ڕەشم نەکرد، بیلادیە. بیلادیە. حیزام سوبغە. چاوەکەم مامەیاد، برای منی، چاوەکەم. باش، وەرە وەرە وەرە، لێم وەرە. والله ئەم ئەو بڕوس لێ چێ لێبان توش. ئەمن لەو هەولێرەی نەبوو. ئێ. چۆلە چۆل. والله وزە چۆلە. ولو هاي. ها مزان شفتیت لە باوەش گرتیە. هەی زیزۆ. شەرەفت مەڕۆ کاکە، والله خەڵکەکە هەموو دەرێن کا زیزۆ کا زیزۆ. ئەتو لە من مەدە، لە من، لە من مەدە. ئێ. ڕۆزانی چ بکە زیزۆ، لە غرفەی فەحمی هەندێک تەنی ڕەش بینە، لۆ تەمشا عەلی دەکەی؟ ئەوە لێت دایەوە، لێت دەدا چاوەتە. ئێ لۆ لێوێ نادەی؟ کورە کاکە ها. ئەزە لۆ هەبێک جاری ئەوی نانی. سبوغی ئەوەی؟ شەش مانگی. بڕۆ.